إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. پێشەکی و پێش هەموو شتێک سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار بۆ بارینی بارانی پڕ ڕەحمەت، بۆ ئەو ڕەحمەتەی کەوا لەگەڵ ڕەحمەتی ڕەمەزان و جەژنەکەیدا تێکەڵی کرد و باران دینی بەسەرماندا بە ئەندازەی دڵۆپ دڵۆپی ئەو بارانە. زیاتریش سوپاسی خوای پەروەردگارەکەین، یاڕەبی خوای پەروەردگار ئەو ڕەحمەتە زێتر کا لەسەرمان. خوای پەروەردگار ڕەحمات و بەرەکاتی ئاسمان زۆرتر ببارێنێ بەسەر وڵاتی مسوڵماناندا یا رب العالمین، و لە کێشە و ناڕەحەتی و ناخۆشیەکانی باران هەموو لایەکشمان بپارێزێ یا رب العالمین. پێشەوا ئیبن کەثیر زانای پایەبەرز و موفەسیری قورئان لە کتێبی بدایەت والنهایە باسی خواناسێکمان بۆ ئەکا، باسی یەکێک لە موجاهید و خواناسەکانی ئەم ئیسلامەمان بۆ ئەکا کە ڕۆژگارێک چەندە خواناس بووە. ئەفەرموێ، پیاوێک هەبوو بە ناوی عەبدولڕەحمان، جیهادی ئەکرد لە پێناوی خوادا، لە زۆرێک لە سەنگەر و لە ناو موسوڵماناندا پێشەوا بووە، قائیدی موسوڵمانان بووە. ئەوها وەسفی ئەکا ئەفەرموێ، کان صواما قواما، صواما واتە ڕۆژووگرێکی زۆر جدی بووە، بەردەوام دەم بە ڕۆژوو بووە. قواما ئەهلی نوێژ بووە، شەو نوێژ، سوننەتەکان و نوێژی زۆر کردووە. وکان مجاهدا فی سبیل اللە، جیهادی ئەکرد لە پێناوی خوادا. وکان حافظا للقرآن، هەموو قورئانی پیرۆزی لەبەر بووە. گەنجێک لە زەمانی خۆیدا ئەهلی نوێژ، ئەهلی ڕۆژوو، حافظ قورئان، لە پێناوی خوادا تێئەکۆشا، جیهادی ئەکرد لە پێناوی خوا دژ بە بێ باوەڕان و کافران. ئەفەرموێ ئەگێڕێتەوە لە یەکێک لە جەنگەکاندا ڕووبەڕووی ڕۆمەکان ئەوەستنەوە، ئەم قائیدی موسڵمانان و قائیدی ئەم جەیشەیە، شاری کافران و ڕۆمەکان داگیر ئەکرێ، فەتح ئەکرێ و ئەبێ بە موڵکی موسڵمانان، بەڵام ئەم گەنجە لەو شارەدا دڵی ئەچێ بە ئافرەتێکدا و جوانی و شۆخ و شەنگی ئەو ئافرەتە سەرسامی ئەکا، هەموو شتێک لە ژیانی خۆیدا لەبیری ئەچێتەوە، تەنانەت بوونی قاعیدی خۆی کە گەورەی موسڵمانانە بیری چۆتەوە، ئەچێتە داوای ئەم ئافرەتە، ئەچێتە لای کەسوکاری، هەرچەندە هەوڵ و مەهاوەڵەی لەگەڵدا ئەدا نایدەنێ، ئافرەتەکە یەک مەرجی بۆ دائەنێ ئەڵێ ئێمە نەسرانین، ئەگەر ببی بە نەسرانی من ڕازیم هاوسەرگیری لەگەڵدا بکەم. ئەم پیاوە ئەبێ بە نەسرانی، ئایینی خۆی، قورئان و پەیامی خۆی، نوێژ و ڕۆژووی خۆی واز لێ دێنێ، بەڵام لە دونیادا ئافرەتێک بەدەست دێنێ. بەدەستهێنانی ئافرەتێک ئەگۆڕێتەوە بە هەموو ئەو ئیمان و قورئانەی کەوا لە دڵیدایەتی. ساڵان تێ ئەپەڕێ، ڕۆژان تێ ئەپەڕێ و موددەتێکی زۆر بە ژیاندا ئەڕوات. یەکێ لە موسوڵمانان ئەگا پێی، سەیرەکا ئەم پیاوە فەقیر کەوتووە. ئەم پیاوە بووە بە شوان، لە موڵک و ماڵی دونیادا هیچی نییە. شوان شوانەتی بۆ خەڵکی ئەکا. ئەچێتە لایەوە پێی ئەڵێ فڵان کەس، تۆ حافز قورئان بووی، ئەهلی نوێژ بووی، ئەهلی ڕۆژوو بووی، خواناس بووی، ئێستا کانە قورئانەکەت لە بیر ماوە؟ ئەڵێ سەر نەوی ئەکات و وەڵام ئەداتەوە ئەڵێ لە هەموو قورئاندا 6236 ئایەتە، یەک ئایەتم لەبەر ماوە کە ئەوەش ئەوەیە خوای پەروەردگار ئەفەرموێ. لە سورەتی ڕەعددا، ربما یود الذین کفروا لو کانوا مسلمین. لە ڕۆژی قیامەت هەموو بێ باوەڕان ئومێد و ئاواتیان ئەوەیە خۆزگایە ئێمەش موسڵمان بووینایە. ئەم گەنجە تەنها ئەمەی لە بیر ماوە، خۆزگایە موسڵمان بوومایە. هەموو دونیای گۆڕیەوە، هەموو ئیمانەکەی گۆڕیەوە بەرامبەر بە شتێک. ئەوەیش لە دونیادا کۆتایی پێ دێ. ئەمێ لێرەوە ئەوە بڵێم، ئێمە ڕۆژگارێک لەمەو پێش بە ڕۆژوو بووین، ئەهلی قورئان، ئەهلی نوێژ، ئەهلی مزگەوت بووین، نەیگۆڕینەوە بە شتێکی دونیایی، نەچینەوە سەر حەرام. ئەم قیسسە و چیرۆکە بۆ هەموومانە. ئەی موسڵمان، چەند ڕۆژێک لەمەو پێش سەرت نەیکرد بەسەر قورئانەکەتدا، ئەهلی ڕۆژوو بووی، ئەهلی نوێژی جەماعەت بووی، ئەهلی سەدەقە و چاکەکاری بووی، نەیگۆڕیتەوە بە هیچ شتێک. دونیا کەس نازانێ لە کوێدا کۆتایی بە تۆ دێ، کەی کۆتایی بە تەمەنی تۆ دێ. ئەم دونیای خۆت، ئەو سەروەت و سامانە و ئەو ڕەحمەتەی خوا پێی بەخشی، نەیگۆڕیتەوە بە کاڵایەکی دونیایی کە مقابل نیە بە هیچ شتێک لەمانە. خوای پەروەردیگار لە قورئانی پیرۆزدا ئەفەرمی یا ایها الذین آمنوا، ڕوو ئەکاتە هەر یەکێک لە ئیمانداران، یا ایها الذین آمنوا اطیعوا اللە و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. ئیماندارینە گوێڕایەڵی خوا بن، گوێڕایەڵی پێغەمبەرەکەی بن، ولا تبطلوا اعمالکم، کردەوەکانتان هەڵنەوەشێننەوە. ئایەتەکە دووبارە ئەکەمەوە، یا ایها الذین آمنوا اطیعوا اللە و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، گوێڕایەڵی خوا و پێغەمبەرەکەتان کرد، کردەوەکانتان هەڵمەوەشێننەوە. ئێمە ڕێگای حەقمان بینیوەتەوە الحمدللە لەسەر ڕێگە حەقەکەین، بەڵام گرنگ ئەوەی بەردەوام بین، بەردەوام بی لەسەر حەقەکە. هەموو هەدەفەکە ئەوە نییە ڕێگا حەق بدۆزیتەوە، گرنگ ئەوەی تۆ بەردەوام بی لەسەر و حەقە تاوەکو مردن ئەتگاتێ و خوای پەروەردگار ئەتگەڕێنێتەوە بۆ لای خۆی. خوای پەروەردگار ڕوو ئەکاتە پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام ئەفەرمێ فاستقم کما امرت ومن تاب معک، ئەی محمد علیه الصلاة والسلام بەردەوام بە لەسەر ئەو فەرمانەی کەوا پێت کراوە، بەردەوام بە لەسەر دینداری و ئەوەشی کەوا شوێنت کەوتووە، ئەوەشی کەوا شوێنت کەوتووە با بەردەوام بێ لەسەر دین و دینداری و ئاینەکەی خۆی. بۆیە لە قورئانی پیرۆزدا خوای پەروەردگار زیاد لە 20 جار باسی ئیستیقامەمان بۆ ئەکا. ئیستیقامە یانی بەردەوام بوون. مقابلە بە چی؟ بە ئیستیقالە. ئیستیقالە یانی چی؟ یانی دەست هەڵگرتن، وازهێنان، دەست هەڵگرتن لە دایرەکەت پێگوترێ ئیستیقالە، دەست هەڵگرتن لە پیشەکەت پێگوترێ ئیستیقالە. ئیستیقامە واتە بەردەوام بوون. با ئیستیقالە نەکەین لە عیبادەت، ئیستیقالە مەکە لە قورئان، ئیستیقالە مەکە لە ماڵی خوا. بەردەوام بە لەسەر دین و دینداری تاوەکو خوای پەروەردگار کردەوەکانت لێ وەربگرێ. پێغەمبەری نازدار هەموو ڕۆژێ ئەم دوعایەیە کرد، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، ئەی ئەو کەسەی کەوا دڵەکان بەدەستی تۆیە، کەس نازانێ لە چ کاتێکا دڵی تۆ کۆتایی پێ دێ، ئەم دڵەی من بەردەوام کە لەسەر عیبادەت، بەردەوامی کە لەسەر قورئان، بەردەوامی کە لەسەر خواناسین، بەردەوامی کە لەسەر دین. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. ئیمانداران ئەمە دوعایان بووە، خوایە دڵمان لا نەدەی دوای ئەوەی ڕێگە حەقەکەمان بینیوە، دوای ئەوەی کەوا لەسەر حەق بووین بەردەوام بین لەسەر ئەو حەقە. ناکرێ موسڵمان تاوانێک دەیان ساڵ لەسەری بێ، چاکەیەک دەیان ساڵ ئەنجامی نەدەی. ئێستا موسڵمانی وامان هەیە 20 ساڵیشە بێ نوێژی بەیانی لە مزگەوتا نەکردووە. لە مانگی ڕەمەزان گەڕێ، مانگی ڕەمەزان عادەتیە. 20 ساڵیشە بێ نوێژی بەیانی لە مزگەوتا نەکردووە. 20 ساڵیشە بێ هیچ ڕۆژێک پێنج فەرزە لە مزگەوتا نەبووە. ئەوە هەرگیز قبوڵ نییە لای خوا. بۆچی 20 ساڵە بەردەوامی لەسەر حەرام خواردن ئامادەنی 20 ساڵ نوێژ بکەی؟ 20 ساڵیشە بێ تا ئێستاکانە چاکێکی بەردەوامی نییە. بەڵام لە حەرامێکدا لە خەراپەیەکدا بەردەوامە لەسەر ئەو خەراپەیە دەیان ساڵ و توڵی عومری بەردەوامە لەسەری. بۆیە ئاگادار بن موسڵمانینە، ئیستیقامە گەورەترین هەدەفە لە دینداریدا. خوای پەروەردگار ئەفەرموێ یا ابن آدم خلقت كل شيء لك، ئەی نەوەکانی ئادەم ئەم زەویە و هەرچی لەناو ئەم زەویەدایە بۆ تۆمان دروست کردووە، بەڵام وخلقتك لنفسي، تۆم بۆ خۆم دروست کردووە، ئەبێ گوێڕایەڵی من بیت، ئەبێ گوێڕایەڵم بی، ئەبێ ملکەچم بی. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. خوای پەروەردگار ئەفەرمێ ئەوانەی کەوا ئەهلی ئیمانن ئەڵێن ربنا اللە پەروەردگاری ئێمە اللەیە لەسەر مەنهەجەکەی ئەڕۆین لەسەر ڕێبازەکەی پێغەمبەرەکەی ئەڕۆین بەڵام ثم استقاموا بەردەوام بوون بەردەوام بوون لە قسەکەیان ئەوجا فریشتانی ڕەحمەت دێنە لای لە کاتی سەرەمەرگدا دەڵێن لا تحزنوا وأبشروا بالجنة خەم مەخۆ مژدەی بەهەشتت لێ بێ تۆ یەکێکی لەوانەی ئێستا پێشوازی لێ ئەکرێ لە بەهەشتی خوای پەروەردگاردا. هەموومان بینیمان گەنج و پیر سەری نەیکرد بە قورئانەکەیدا ئەپاڕایەوە لە مزگەوتدا. تخوا با واز لەوە نەهێنین، تخوا با واز لەو عادەتە جوانە نەهێنین کەوا هەموومان دڵمان خۆش بوو بەو عیبادەتە. گەنج و پیر، ژن و پیاو ڕووی کرد بۆ خوای پەروەردگار. ئەی ناپرسن ئەو ڕەحمەتە بۆچی باری؟ بێگومان هۆکاری تەوبەی هەزاران خەڵکە، خوای پەروەردگار ڕازی بووە لە بەندەکانی، ئەوەتا خوا ڕەحمەتی ناردووە بەسەرتا، واز مەیەنە لە عیبادەت، واز مەیەنە لە ماڵی خوا. مەقتەعێکیان بڵاو کردبووە لەوانەیە زۆرێکتان بەشێک لە گەنجەکان بینیبێتیان، وەڵڵا ئینسان گریانی بۆ دێ کە بڵاویان کردبۆوە، مزگەوتێکیان ڕەسم گرتووە دوو ڕۆژ دوای دوای ڕەمەزان تەنها یەک سەف خەڵکی تیایە، نووسیویانە، ذهب الضیوف، میوانەکان ڕۆشتن، وبقی الاهل، ئەنجا کەسوکارەکەم مایەوە. یاڕەبی خوای پەروەردگار لە کەسوکاری مزگەوت حیسابمان کە. کەسوکاری مزگەوت ئەو دوو سەفەیە کەوا ئەمێنێتەوە. ان للە اهلین من الناس، پێغەمبەری خوا فەرمووی، خوا کۆمەڵێ ئەهلی هەیە، کەسوکاری هەیە، دۆستی هەیە، خۆشەویستی هەیە. قالوا من هم یا رسول اللە، کێن ئەو کەسانە؟ فەرمووی اهل القرآن وخاصته، ئەهلی قورئان، ئەوەی کەوا لە بەردەوامە لەسەر قورئانەکەی، ئەوە ئەهلی خوایە، ئەوەیە بەردەوام دۆستی خوا، نەک ئەوەی کەوا ئیتر قورئانەکەی کە پێوەی دا تا ئێستا نازانێ خەتمەکەی لە کوێیە، تەواوی کرد ڕەمەزان، ئیتر نازانێ دەستی پێ نەکردووەتەوە. قورئان تەواو نابێت، ڕێبازی خوا تەواو نابێ، ئەو ڕێگایەش تەواو نابێ. ئەوەی تەواوە بێ ئەم دونیایەیە، ئەوەی تەواوە بێ ژیانی تۆیە. خوای پەروەردگار لە وەسفی دونیادا ئەزانن موسڵمانان هەموومان ئەگەڕێنەوە بۆ لای خوا، خۆمان، دونیا، ئەم کەونە هەمووی کۆتایی پێ دێ. لە وەسفی ئەم دونیایەدا خوای پەروەردگار ئەفەرمێ اعلموا انما الحیاة الدنیا لعب، موسڵمانان دونیا لەعیبە واتە گەمەی مناڵان، یاریە. ولهو وزینە وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد، خۆ هەڵکێشانە بە سەروەت و سامان و موسابەقەکردن و بەدەستهێنانی کۆمەڵێ شت هیچی تر نییە. کمثل غیث اعجب الکفار نباته، خوای پەرگا وەسفی دنیا کە ئەفەرمێ وەکو ئەو بارانەی کە دائەبارێتە خوارەوە، اعجب الکفار نباته، کوفار واتە فەلاح، فەلاح پێی ئەگوترێ کافر لە زمانی عەرەبیدا، چونکە دانەوێڵەکەی خۆی دائەپۆشێ، هەروەکو کافر حەق دائەپۆشێ، حەقی داپۆشێ و بڕوای بە حەق نییە، چاوی خۆی لە ئاستی دائەنوقێنێ. خوای پەروەردگار فەرمووی اعجب الکفار نباته، فەلاحەکە بە بەروبوومەکەی سەرسامە بێ، ئەو هەموو بارانە باریوە، الحمدللە بەروبوومێکی زۆری هەیە. پاشان خوا ئەفەرمێ ثم یهیج فتراه مصفرا، ئێ خۆ هەر لەبەر چاوی خۆی ئەبینێ وشکە بێ و کۆتایی پێ دێ، هەر ئەوەندەش نا، ثم یکون حطاما، ئەبێ بە کا، ئەبێ بە کا، ئەدرێ بە دەم بایە، بەڵام ئەی ئینسان تۆ نادرێی بە دەم بایە، خوا ئەفەرمێ وفی الآخرة عذاب شدید ومغفرة من اللە، لە قیامەتا ئینسان نادرێ بە دەم بایە. یان بەرەو عەزابی خوا یان بەرەو مەغفیرەت، بۆیە فەرمووی، وما الحیاة الدنیا الا متاع الغرور، دونیا تەنها مەتاعێکە، فریوتان نەدا موسڵمان. زۆر خەڵکی فریو داوە، ئاگات لە خۆت بێ فریوت نەدا، ئامۆژگاری کچەکەت بکە، ئامۆژگاری خوشکەکەت بکە، خێزانەکەت، ئەو سەرپۆشەی ڕەمەزانی با فڕێ نەدا، ئەو حیجابی ڕەمەزانی با فڕێ نەدا، ئەی گەنجەکە ئەهلی مزگەوت بووی، خەڵکی پێت موعجەب بوو. خەڵکی موسڵمان دوعایان بۆ کردی قورئانەکە لامەدە لە باوشتا بەردەوام بە لەسەر خەتمەکەی خۆت ئەهلی نوێژ بە ئەهلی ڕۆژوو بە واز مەیەنە لە ماڵی خوای پەروەردگار تاوەکو خوای پەروەردگارش بەردەوام زیاتر ڕەحمات و بەرەکاتی خۆی بڕێژێ بەسەر هەموو لایەکماندا. خوای پەروەردگار عاقبەت خێرمان کە یا رب العالمین. لێی ئەپاڕێینەوە یا رب العالمین بۆ خاتری ناوی جوان و خۆت و. ئیسمی ئەعظەمت ئەم ڕەحمەتە زۆرتر کەی لەسەرماندا یا رب العالمین. ڕەحمەت و بەرەکەتی خۆت ببارێنی بەسەرماندا. ڕەحمەت و بەرەکەتی ئەم ژێر زەویە دەربێنە بۆمان یا رب العالمین. قەڵەمی عەفوی خۆت بێنە بەسەر تاوانەکانماندا. یا اللە قەڵەمی عەفوی خۆت بێنە بەسەر تاوانەکانماندا. لە گوناهی مردووی هەموو لایەکمان خۆش بە. لە گوناهی دایک و باوکمان خۆش بە یا اللە. یا رب العالمین شیفا بۆ نەخۆشەکانمان بنێرە. خوای پەروەردگار شیفا بۆ نەخۆشەکانمان بنێرە. یا رب العالمین ئەوانەی کەوا داوایان کردووە لێمان داوا ئەکەن کەوا موسڵمانان ئامینی بۆ بکەن خوایە ئێمە لێ دەپاڕێینەوە و شیفا هەر لای تۆیە شیفا بۆوانە بنێرە کەوا داوایان کردووە ئەوانشی کە داوایان نەکردووە یا رب العالمین گوێیان لێمانە خوایە شیفایان بۆ بنێرە عیلاجەکانیان بۆ بکە بە شیفا بە پلەی بەرز بە کەفارەتی گوناهەکانیان. یا رب العالمین وڵاتمان بپارێزە لە شەڕ و شۆڕ و فیتنە و بەڵا و موسیبەت لەو ئاگربارانەی کەوا لە چواردەورمانە خوایە وڵاتی موسڵمانان بپارێزە بەتایبەتی ئەم هەرێمەمان پارێزە آمین والحمد لله رب العالمین اقم الصلاة.